لەخوا بەزیابە الحەمدولله ئێمە ئەم فیستیڤالە کە ساڵانە ئەکرێتەوە خەڵکێکی زۆر لە ئێسایە گەڕاوەتەوە بە بەرهەمی خۆماڵی چونکە وەکو ئەیبینین ئێسا نەخۆشی زۆر بڵاو بۆتەوە زۆریش پەڕێزانی دکتۆر لێدوانن کە هۆکاری ئەو نەخۆشیانە زۆری ئەگەڕێتەوە بۆ مەوادی حافیزە ئێستا الحەمدولله خەڵکی زۆر گەڕاوەتەوە بۆ بەرهەمی خۆماڵی ڕویان کردوتە بەرهەمی خۆماڵی الحەمدولله بازارمان باشە خەڵک ڕازیە لە بەرهەمەکانمان باشە کاک ئەبینم دۆینە ئەم دۆینە لە چۆ دێ کەشکە دۆینەیە ئەوەی ڕاستی بێ ئێمە بەپێی منتیقەکان ئەو شوێنانەی کە بۆ نمونە ئیشی دۆینە ئەکەن دۆینە چاکەکری ئەمە ئەچین لەوێ ئەیکڕین بۆ نمونە ئێستا ئەمە لە مەریوان ئەکرێت ئەڕۆین لە مەریوان ئەهێنین ئەمە لە کرماشان ئەکرێت لە کرماشان ئەهێنین ڕۆنی خۆمانە لە خۆمان ئەهێنین ئەمە بۆ نمونە بنێشتە لە هەڵەبجەی هێنین ڕووبانارە لە هەڵەبجەی هێنین یعنی کەوتوتە سەر ئەو بەروبوومەی کە هەیە هەر یەکێوی منتیقەیەک ئێمە هەوڵە دەین بچین لە سەرچاوی شوێنەکەەوە شتەکە بکڕین و پێشکەشی بەکارهێنەرانی بکەین باشە گەنجی ئێستا بۆچی زیاتر کەشک و دۆینە و ڕۆنی کردی ئەم بەرهەمە خۆماڵانە ناخوا ئەوەی ڕاستی بێ ئێستا ینی زۆری خەڵکی گەنجەکانمان ڕویان کردوتە ئەم فاسفودە کە من شتێکی بە شتێکی باشی نازانم خواردنی خێرا خواردنی سەر شەقام باش وایە زیاتر ڕووکەن ئەو بەرەمانەی کە فرێشن کە خۆماڵین کە هیچ مەوادێکی حافیزەی تیانە